ئێستا یەکەم شت کە ئەرستۆ لەبارەیەوە دەدوێ، یەکەم دەرسی کە لەسەر تێکستەکە ئێستا ئێمە دەبێت بیخوێنین لە کتێبی کاتیگۆریەکان، ینی وتراوەکان، یەکەم شت لەبارەی جارێ ئەو وتراوەکانەوەیە نەک وتنەکەوە. وتەکان نا، نا، وتراوەکانی ناو وتەکە. مقولات یانی وتراوەکان. مقولە اسم مفعول نییە. محبوبە چییە؟ محبوبە چییە؟ محبوبە چییە؟ مەخجولە چییە؟ يعني اسمي مصدر. اسمي مصدر. مصدر يعني مفعول به نییە، يعني اسم مفعول نییە. من اعتماد خۆی ئەو وتراوە وشەی معقول وایە، اسم معقول لەسەر وەزنی مقولە، بەڵام اسم مفعولیش نییە. يعني بە معنای وتەکان یە نەک وتراوەکان. وتراوێت اسم مفعول بەس وتە یانی. ئاخر لە کوردیا اسمی مفعول و اسمی مصدر یەکە. کوژراو، کوژراو. ڕاستەکەیت، بەس وەزنی مفعول وەکو مظلوم. باشە، کوژراو، کوژراو بە کەسەکە وەکو خۆشەویست وایە، خۆشەویست، خۆشویستە. پێترە مەسدەری میمی، هەمیش یەکێکی لەو مەسدەرانەی کە میمی پێوە. ئەوەی کە من ئێستاینم کردووە لە ڕاستیا لە عەرەبیەکەوە تەرجەمەم نەکردووە، بەو معنایە نا لە تێکستە عەرەبیەکەوە تەرجەمەم نەکردووە، سەیری تێکستەکەم کردووە لەگەڵیان ڕۆشتووم، سێر دەکەم ئەمە باسی وتراوەکان دەکا، ئەوەی کە ئێمە لە ڕێگەی وتەکانمانەوە دەیانڵێین، لە ڕێگەی لە وتنمانە، ئەوی تر وتنە. ئێستا ئەم قسەیە کە ئێستا من دەکەم ئەم وتنی منە، وتنی من کۆمەڵە چی تایە؟ کۆمەڵە وتراو لە ڕێگەی ئەم وتنەوە دەوترێن. کە وتت وتە، وتە دەکاتە وەکو ڕستە وایە، یعنی وتە لە مەنتیقا وەکو ڕستە وایە لە ڕێزمانە. ڕستە چییە؟ ڕستە ئەوەیە کە دەبێ فعلێکی تیابێ، دەبێ مسند و مسند و إليه تیابێ، باشە، مبتدا و خەبەر، دەبێ شتێکی تیابێ خەبەر لەسەر شتێک بدا. لە ڕستەشە ئاوایە، پێناسە کلاسیکەکەی ڕستە ئاوایە. لە مەنتقیشا کاتێک کە تۆ دەبێ شتێک بێ لەناو وتنەکە تا شتێک بە شتێک حکومە لەسەر شتێک دابێ، ئەمە چییە؟ وتەیە، ئەوی تر ڕستەیە. ئەی بەرامبەر وشە چیت هەیە؟ وشە تەبەن هی ڕێزمانە، هی مەنتق نییە، دەبێ بڵێ وتراو، ئەو شتانەی کە ئێمە دەیانڵێین. تەبەن وتراوەکان ئەم لێرەکە ینی دەکا، لە ڕاستیا مەبەستی لە وتراوەکان یعنی وتراو، با من با وا بڵێم وتراو، من وا بەکاردێنم لێرە، دەکرێت فەرزەن چونکە وتە من دەیڵمەوە بۆچی؟ بۆ قەزیە. وتە یعنی بڕیارە، وتە قەزیەیە، قەزیەیەکە وتەیەکە کە حکمی تایە، وتەیە کە حکمی تایە. قەزیە دەبێت قەزاوەتێکی تیا بێت، لەبەرەوە ئەمە بڕیارە وتەیە. وتەکە من بەکارێناوە، لەوانەشە دەقیق نەبم، بەڵام هەر جۆرێکەیە ئەوەی کە گرنگە دەکرێت دواتر ئەگەر ینی وشەیەکی گونجاوتر، بەس من لەسەر عەرەبیەکە منم نەکردووە لەسەر وتنەکە لەسەر شت. کاتیگۆری ئەو شەیە لایەنە کۆنەکەیەتی، ناونیشانی کتێبەکەیەتی، بە ئینگلیزی کردیانە predicate، یعنی المحمول، یعنی وتراو. قسەکەی یعنی ڕاستە لە ڕووی قاموسیەوە، بەس لە ڕووی ناونیشانی کتێبەکەوە وتراوەکانە، یعنی ئاوایە وتراوەکان. باشە. ئاخر خۆی نەکەشیار بەکارهێنانەکەشی کە دەڵێی محمول یعنی هەر وتراو. ئەوە دەکا یعنی زۆرە. وەلحاڵ ئەوەی هەیە وتەکان دەبێ من شتێکی تر بدۆزمەوە بۆ ئینەکە، بەس ئێستا من بە مۆقەت بەوا بڵێم وتراو بەکاردێنم بۆ ئەو پارچە وتانە، ئەو ناوانەی کە تۆ لە ئینەکە بەکاری دێنی، فعلەکان، ناوەکە. فەرزەن تۆ دەڵێی بەفر سپیە، بەفر وتراوێکە. سپیش وتراوێکە، بەڵام بەفر سپیە چیە؟ وتەیەکە یا دەکرێ بڵێن وتنێکە. باشە ئەمە دەکەین بە وتن، وتنێکە خۆی ئەمە ئەمە وتنێکە، بەڵام کە تۆ لەو لاوە وەکو قەزیە لێی دەکۆڵیتەوە کە کردتە قەزیە دەبێتە چی؟ دەبێ بڵێ بڕیارە وتە نەک بڕیارە وتن. ئەو کاتە بۆ قەزیە بڕیارە وتە بەکاردێنرێت. ئێستا ئێمە وتنێکمان هەیە با وا بڵێم لەناو وتنەکە چی هەیە؟ دوو وتراوت هەیە کە لە وتنەکە وتراون یەکێکیان لە بارەی یەکێکی تریانەوە وتراوە. یانی وتراو ئەوەیە کە تۆ دەبێت لەبارەی شتێکەوە بیڵێی نەک وتنەکە خۆی. ئەمە لەبارەی شتێکەوە وتوتە. ئێستا تەبان دێ باسی چیمان بۆ دەکا؟ یەکەم شت کە جیای دەکاتەوە دەوێ ئەوانەمان بۆ جیا بکاتەوە کە دوو جۆر سێ جۆر لاینمان هەیە. وشە لەناو ئەو دەڵێ سێ جۆر لەناو. چی و چی؟ ئەوانەی کە لە ناوێک ناودا ڕێککەوتوون، ئەوانەی کە لە ناودا هاوبەشن، ئەوانەی کە ڕۆنراون، اشتقاق کراون، مشتقە، مشتق اسماوە، ئەوەی کە ناوەکەیان ڕۆنراوە، ئەوەی کە ناوەکەیان ڕێککەوتووە، ئەوەی کە ناوەکەیان هاوبەشە. جا من ئەمەم وا لێ کردووە، لە ناودا ڕێککەوتوو، یانی لە ناوەکە ڕێککەوتوون، لە ناودا هاوبەش یانی ئەوانەی کە لە ناوەکەدا هاوبەشن، ئەوی تریان ڕۆنراو. ئێستا من تێکستەکە دەخوێنمەوە ئینجا دەست بە باسکردنی دەکەین. ئەڵێ ئەوانەی کە لە ناوێکدا ڕێککەوتوون لەبارەیانەوە دەوترێ، یانی لەبارەی ئەوانەی کە لە ناوێکدا لە ناوێکدا ڕێککەوتوون یا ئەوانەی کە لە ناودا ڕێککەوتوون لەبارەیانەوە دەوترێ ڕێککەوتنەکەیان تەنها لە ناوەکەدایە و ناوەکەش هەردووکیان دەگرێتەوە. بەڵام ئەو وتنەی جەوهەرەکە لە ڕێگەی ناوەک ئەو وتنەی جەوهەرەکە لە ڕێگەی ناوەکەوە جیاوازە جیاوازە و هەمان شت ناگەیەنێ عەفوەن بەڵام ئەو وتنەی جەوهەرەکە کە لە ڕێگەی ناوەکەوەیە جیاوازە و هەمان شت ناگەیەنێ. نمونەی ئەمەش ئەوەیە کە لەبارەی مرۆڤ و وێنەکەیەوە دەوترێ زیندەوەرە. لێرەدا ناوی زیندەوەر تەنها ناوێکە کە هەردووکیان دەگرێتەوە. وتنی جەوهەرەکە لە ڕێگەی ناوەکەوە هەمان مانا ناگەیەنێ و جیاوازە. کاتێک هەردووکیان مانای زیندەوەر وەک یەک دەگەیەنن، گەر هەر یەکەیان مانای ئەوەی کە زیندەوەرە لای خۆی بگەیەنێ، بەڵام ئەو وتراوەی کە ماناکە دەگەیەنێ هەمان مانا ناگەیەنێ و لە هەر یەکەیان ئەوە دەگەیەنێ کە تایبەتە بە هەر یەکیان. ئێستا تەبەن ئەم دەقە هەر لە عەرەبیەکەشا هەر ئاوا ئاڵۆزە، ئەم تۆزە هەوڵم داوە ڕۆشنتری کەمەوە. کلیلی ئەم دەقە چۆن بدۆزینەوە؟ ئەم پەرەگرافەی خوێنمەوە ئێستا چەند جارێکی تریش هەر بیخوێنینەوە هەر ئەو ئاڵۆزیە تایە بەس چۆن ئێمە کلیلی ئەم تێکستە بدۆزینەوە ئەم ئەم پارچەیە چۆن لەم پەرەگرافە تێبگەین بۆی لە پەرەگرافەکە تێبگەین یەکسەر دەبێت بگەڕێنەوە بۆچی بۆ نمونەکە ئەو نمونەیە ناوێتەوە لە ناو پەرەگرافەکە ئەڵێ چی ئەڵێ نموونەی ئەمەش ئەوەیە کە لەبارەی مرۆڤ و وێنەکەیەوە دەوترێ زیندەوەرە. ئێستا یانی چیمان هەیە؟ بۆ ئەوەی ئێمە بزانین ئەوانەی کە لە ناوێکدا ڕێککەوتوون بەڵام ئەو جەوهەرەی جەوهەرەکە کە ناوەکە دەیگەیەنێ ناوی شتێک دەیگەیەنێ فەرەزەن تۆ دەڵێی مرۆڤ مرۆڤ لەبارەی شتێکەوە نەوتراوە شتێکی جەوهەری نیشان دەدا کە جەوهەرە خۆی ئەم جەوهەرەمان بۆ ئاشکرا دەکا دەڵێی بەرد جەوهەرێکی ترە بەرد بوونێکی سەربەخۆی هەیە لە مرۆڤ درەخت بوونێکی سەربەخۆی هەیە لە مرۆڤ ئازاد بوونێکی سەربەخۆی هەیە لە مرۆڤ ئەمانە چین ئەوەی کە بوونێکی سەربەخۆی هەیە ناوێکی لێنراوە ئەو ناوە چی دەگەیەنێ جەوهەری ئەو شتە دەگەیەنێ ئە لێرە پێمان دەڵێ چی ئەڵێ بەپێی ناوەکە جەوهەرەکەیان جیاوازە یانی بە پێی ناوەکە ئەو ناوەی کە جەوهەرەکە دەگەیەنێ هەمان جەوهەر ناتوانێ بگەیەنێ. بۆ نمونە بە شتێک دەڵێن زیندەوەر یانی چی؟ یانی دەبێ وشەکە زیندویەتی ئەو شتە دەگەیەنە بە ئێمە یانی پێمان دەڵێ چی ئەو شتە زیندووە. کە بە شتێک دەڵێن مرۆڤ، مرۆڤەتی ئەو شتە بە ئێمە دەگەیەنێ، پێمان دەڵێ ئەوە مرۆڤە. نمونەکەی لێرە ئەوەیە، ئەڵێ دوو جەوهەرمان هەیە، دوو شتمان هەیە، بەڵام ئەم دوانە یەک ناوی مشتەرەکیان بۆ بەکار دێنین، ئەم ناوە تەنها ناوەکەیان یەکە، ئەوەنە ئەو دوانەی هەمان جەوهەر ناگەیەنن. بۆ نمونە ئێمە مرۆڤێک دەبینین دەڵێین ئەوە زیندەوەرە، ڕسمی مرۆڤێکیش دەبینین دەڵێن چی؟ دەڵێن ئەوە زیندەوەرە. بەڵام ئایا ڕسمەکە زیندووە؟ لەبەرەوەی ڕسمی مرۆڤە ئەوە دەڵێن چییە؟ ئەوە زیندەوەرە. خۆی مەقسەد ئەوەیە کە ئەوە ڕسمی زیندەوەرە، ئەوە ڕسمی مرۆڤەکەیە، ئەوەش مرۆڤەکەیە. ڕسمی مرۆڤەکە، وێنەکە، وێنەی مرۆڤەکە زیندوێتی دەگەیەنە بە ئێمە. کاتێ من بە ئێوە دەڵێم وێنەی کەسێکم بینی، وێنەی فەرزەن لوقمانم بینی، ئێوە کاتێ من دەڵێم وێنەی لوقمانم بینی هەست دەکەن شتێکی زیندوم بینیوە؟ شتێکی زیندوو نەبینیوە. کەواتە ئەم وێنەیە چی ناگەیەنێ؟ ئەم نا ئەم وتراوەی کە وتومە لەبارەی ئەم شتەوە زیندوێتی ناگەیەنێ. بەڵام ئەگەر وتم لوقمانم بینی زیندوێتیەکە دەگەیەنێ. کەواتە کە تۆ دەڵێی فلان و فلان زیندەوەرن یانی چی؟ زیندەوەر جەوهەری دەبێ مشتەرەکی هەردووکیان بێ. بەڵام لێرە جەوهەری مشتەرەکی هەردووکیان نییە، تەنها لە چیا ئێمە تەنها وەک ناو ئەو دوانە دەڵێین. یانی دەڵێین چونکە فەرزەن تۆ کەسێک لە ڕسمەکە دەبینی یا لە تەلەفزیۆنا دەبینی دەڵێ چی؟ دەڵێ ئەوە مرۆڤە، وایە؟ ئێ مرۆڤە، خۆ شتێکی تر نییە. ئەسپێک دەبینی لە ناو شاشەی تەلەفزیۆنەکە دەڵێ چی؟ دەڵێ ئەسپە، خۆ ناڵێ شتێکی تر ناڵێ، دەڵێ ئەوە ئەسپە، ئەوە مرۆڤە، ئەوە فلانە. ئەڵێ فەرزەنە لە زمانی ئەتیادی خۆمانە ئەڵێ من فلانە کەسم لە تەلەفزیۆن بینی، فلانە کەسم بینی، نەک وێنەکەی، ناڵێ وێنەکەی، ئەڵێ چی؟ ئەڵێ فلانە کەس. لە کاتێکا تۆ فلانە کەست نەبینیوە، چیت بینیوە؟ وێنەکەیت بینیوە. ئەوەی بینیوتە تۆ دەڵێ فلانە کەس، یعنی یەک ناوی بۆ بەکاردێنی، یعنی تۆ زیندەوەرێکت بینیوە، چونکە فلانە کەس چیە؟ زیندەوەرە. بەڵام ئایا ئەوەی ناو تەلەفزیۆنەکە بینیوتە زیندەوەرە؟ نا، ئەوە وێنەی کەسەکەیە. وێنەی کەسێک زیندوێتی ناگەیەنێ، یعنی جەوهەرەکە ناگەیەنێ، بەڵام کەسەکە دەیگەیەنێ. کەواتە ئەم دوانە لە جەوهەرا جیاوازن، بەڵام لە ناوا چین؟ ڕێککەوتون. ڕێککەوتنێک لە ناوەکە بۆ ناوەکەیان ڕێککەوتنێک هەیە. ئێمە ڕێککەوتوین لەسەر ئەوەی کە بڵێین ڕسمێکمان بینی بڵێن ئەوە لوقمانە، لە کاتێکا لوقمانیش بینین دەڵێن ئەوە لوقمانە، لە کاتێکا ئەوە لوقمان نییە، ئەوە چییە؟ ئەوە وێنەی لوقمانە. ئەمەی کە ئیشارەتی بۆ دەکەن ئەوە لوقمانە، ئەوە چی ناگەیەنێ؟ زیندوێتی تیا نییە، زیندوێتی ناگەیەنێ بێ ئەمە کە لێرە کە دەڵێن ئێمە مرۆڤ و وێنەکەی زیندوون، مرۆڤ و وێنەکەی زیندوون. ئەلێرە لە کوێوە ئەمەی هێنا؟ خۆی ئەمە نازانم لە یۆنانیەکەی ئەو سەردەمەی ئەڕستوە ئەم شتانە وتراون، یانی مرۆڤێک و وێنەکەی بینراوە وتوانە وەکو وتویانەوە زیندوون. بەڵام هەست دەکەم ئەمە ئەگەر بێنین ئاوای لێکەی فەرزەن فلان ئازاد و ئەوەی کە ئێمە لەناو تەلەفزیۆنەکە دەبینین هەردووکیان وەکو چی دەبینین؟ وەکو زیندوو دەبینین، دەڵێن زیندوونەوانە. فەرزەن من کە باسی ئازادی ناو تەلەفزیۆنەکە دەکەم دەڵێم زیندووە، بەڵام کاتێک کەسێک دەبینم کە مردووە دەڵێم چییە؟ مردووە. وەکو وابێ من باسی کەسەکە بکەم. ئەمە ڕێککەوتنە، ئەوەنە ئەوە ڕەسمی کەسەکەیە. من نابێ بڵێم ئازادم بینی، دەبێ بڵێم وێنەکەی ئازادم لە تەلەفزیۆنا بینی. یا نابێ ڕەسمێکم بینی بڵێم ئازادم بینیوە، یا پەیکەرەکم بینی بڵێم ئازادم بینیوە، دەبێ بڵێم پەیکەری ئازادم بینی، ڕەسمی ئازادم بینی. ڕەسمی ئازاد کە ئێمە هەر ئازادی پێ دەڵێین، دەڵێن ئازادمان بینی. ئەها لێرە ئیتیفاق دروست بووە لە بەینی چیا؟ لە بەینی ئەو ئازادەی ڕەسمەکە و ئازادەکەی تر کە ڕاستەقینەکەیە. ئەمە تەنها چیە؟ ئیشتراکە، یانی ڕێککەوتنە لە ناوەکە. وا هاتووە کە ئێمە بەمەش بڵێن ئازاد و بەوەش بڵێن ئازاد، لە کاتێکا لە ئەساسەوە وتنەکەمان چیە؟ وتنەکەمان غەڵەتە. بۆچی غەڵەتە؟ چونکە کاتێ دەڵێین ئەمانە ئەویان زیندوو نیە ئەویان زیندووە، یانی هەڵگری ئەمان جەوهەر نین. ئەمانە پێیان دەوترێ چی؟ ئەو ناوانەن کە لە ناوا ڕێککەوتون ڕێککەوتون ینی جۆرێک لە ڕێککەوتن لە ناوەکایان هەیە. تەبەن ئەمانە هەریەکەیان جەوهەری خۆی دەگەیەنێ، ئەو زیندوێتیەکە دەگەیەنە بەڵام ئەو زیندوێتیەکە ناگەیەنێ، ئەو شتێکی تر دەگەیەنێ، جەوهەرەکەی خۆی دەگەیەنێ. یانی هەریەکە لە تەرەفی خۆیەوە جەوهەرێک دەگەیەنێ جیاوازە لەوی تریان، بەڵام ئەوەی کە مشتەرەکە لە بەینیانا چیە؟ تەنها ناوەکەیە. ئەمە تەبان لە ناوا ڕێککەوتوو. لە ناودا لە ناوا هاوبەش هەیە، ئەوانەی کە دوانن لە ناوەکەیانا هاوبەشن. ئەمانە تەبعەن شتەکەی کە وتنەکەی کە تۆ دێڵێی هەر لە ناوا یەک نین، لە چیشا یەکن؟ لە جەوهەرا یەکن. فەرزەن تۆ دەڵێی بە ئازاد دەڵێی زیندەوەر، بە ئەسپێکیش دەڵێی چی؟ زیندەوەر. ئەمە ناوەکەیان چییە؟ هەمان ناوە، یانی لە ناوا یەکن، بەڵام لە جەوهەریشا چین؟ یەکن. بۆچی؟ چونکە مرۆڤەکە زیندوویەتیەکە دەگەیەنێ، جەوهەرێکی تایە کە ئەوەیە زیندووە دەیگەیەنێ، یانی دەتوانێ بیگەیەنێ تایەتی، چونکە ئەسپەکەش چی دەگەیەنێ؟ زیندوێتیەکە دەگەیەنێ. یانی هەردووکیان لەبەر ئەوەی زیندوێتیەکە دەگەیەنن، کەواتە ئەمانە چین؟ ئەمانەیان لە ناوا هاوبەشن، بەڵام ئەوانەی تریان لە ناوا ڕێککەوتوو. ئەوانی تر لە ناودا ڕێککەوتوون، ئەمانی تریان لە ناوە هاوبەشن. با من پەرەگرافی دووەمتان بۆ بخوێنمەوە کە لەبارەی ئەوەی کە ئێستا بۆم باس کردن، ئەوانەی کە لە ناوە هاوبەشن. ئەوانەی کە لە ناوە هاوبەشن لەبارەیانەوە دەوترێت ناوێکی گشتیان هەیە کە هەردووکیان دەگرێتەوە. زیندەوەرەکە ناوە گشتیەکەیە کە هەردووکیان مرۆڤەکە و ئەسپەکە دەگرێتەوە. بۆچی؟ چونکە تۆ زیندەوەر بە کێ و کێ دەڵێی؟ بە مرۆڤیش دەڵێی زیندەوەر، بە ئەسپەکەش دەڵێی. ئەو وتنەش لە ڕێگەی ناوەکەوە ماناکە دەگەیەنێ، ئەویش یەکە و لە هەردووکیانا هەمان مانا دەگەیەنێ. عەفوەن، وتنی ئەو جەوهەرەش، یانی جەوهەرەکە کە دەیکەی بە وتراو، ئەوەی کە مانای جەوهەرەکە دەگەیەنێ، ئەو وتنەی مانای جەوهەرەکە دەگەیەنێ، ئەویش یەکە. چۆن ناوەکەیان یەکە، جەوهەرەکەشیان ئەوەی کە ناوەکە دەیگەیەنێ یەکە. لە هەردووکیان هەمان مانا دەگەیەنێ. نموونەی ئەمەش چییە؟ ئەوەیە کە لەبارەی مرۆڤێکەوە و مرۆڤەکە و گاکەوە دەوترێ زیندەوەر، زیندەوەرە. ئەو دوانەش واتە مرۆڤەکە و گاکە هەردووکیان بە ناوێکی گشتی ناوبراون کە زیندەوەرە. بەڵام جەوهەرە وتراوەکەشیان بە هەمان شێوە یەکە. کاتێک هەردووکیان مانای زیندەوەر وەک یەک دەگەیەنن، گەر هەر یەکەیان لە لای خۆیەوە مانای ئەوەی کە زیندەوەرە بگەیەنێ و لە هەمان کاتیشدا ئەو وتراوەش کە لەبارەی هەر یەکەیانەوە هەیە لە هەردووکیانا ماناکەی خۆی بگەیەنێ. ئێستا وابزانم لە نموونەکە وازحە. تەبعەن تەعبیرەکەی ئەڕستۆ بەڕاستی تەعبیرێکی زۆر ئاڵۆزی و ناڕوونی کردووە لەوەی کە ئێستا بۆم باس کردم. ئەوەش دەگەڕێتەوە بۆ جۆرێک لە بەکارهێنانی مستەڵەحەکان. بابزانین ئێستا لە ناوە ڕێککەوتومان باس کرد ئەوانەن کە ناوێکەیە لەبارەی هەردووکیانەوە دەوترێ بەڵام ئەو ناوە بۆ یەکێکیان جەوەرەکە دەگەێنەوە بۆ تریان نایگەێنێ وەکو ئەوەی کە دەڵێن ئازاد ئەو ئازادەی کە لێرەیە ئەوە زیندەوەرە و ئەو وێنەیەش کە وێنەکەی ئازادە ئەویش چیە؟ زیندەوەرە. وێنەکە زیندەوەر نییە چونکە زیندوو نییە بەڵام ئازاد خۆی چیە؟ زیندووە. ئەم جەوەرەکە دەگەیەنێ بەڵام ئەو نایگەیەنێ. کەواتە ئەمە تەنها لە ناوەکە ئێمە بەناو ئەوە بەناو بەناو زیندەوەرە ئەوەیە. ئەمەیان بە جەوهەریش زیندەوەرە ئەوە نیە ئەڵێن بە ناو پیاوە بە ناو هەر بە ناو ئاوایە ئەوە بە ناو ئاوایە بەڵام بە جەوهەر وانە بەڵام ئەوانەی کە لە ناوا هاوبەشن بە ناوی ژوان و بە جەوهەریش وان ئەمە زمانە شعبەکەی خۆمانە کە دەڵێنەوە هەر بە ناو پیاوە ڕێگەویشەوەیە دەیەوێ ئەوە بڵێ ئەوە هەر بە ناو ئەوەیە بە جەوهەر ئەوە نیە جەوهەرەکەیان دوو شتی جیاواز دەگەێنێ بەڵام ئەم دوانەی تریان کە یەک ناویان هەیە لە عەینی کاتیشا هەر بە ناو ئەوە نین بە جەوهەریش ئەوەن ئێستا ئەوە وازح بوو ئەی ناوی ڕۆنراو چیە ئەوەی کە لە ناوەکەیان ڕۆنراوە ئەوانش کە ناوێکی ڕۆنراویان هەیە ئەوەیە ناوەکەیان ناوە هەمەکیەکەی شتەکەی هەڵگرتووە بەڵام لە ڕۆناندا لێ جیاوازە نمونەی ئەمەش ئەوەیە کە ڕەوانبێژ لە ڕەوانبێژی و ئازا لە ئازایەتی ڕۆنراوە. ئەمە ئیشتقاقە. تۆ دەڵێی ڕەوانبێژ، ڕەوانبێژیشت هەیە. دەڵێی با وشەیەکی تر دەڵێی کوشتن کوژراویشت هەیە بکوژیشت هەیە وایە کوشتار کوشتاریشت هەیە ئەمانە هەمووی چین کوشتارگەشت هەیە ئەمانە هەمووی ناوێکی گشتیان هەیە کە هەموو ئەوانی تر لەمە دروست کراون لەو ناوە گشتیا چین ئەوانە هەموویان مشتەرەکن یعنی ناوێکی گشتی هەیە لە هەموویانە هەیە خۆی لە ڕاستی ئەوە ناو نییە ئەوە پێکاتەیەکە لە وشەکە و پێکاتەیە لە هەمویان پێکاتە ئەساسی وشەکەیە ئەوە مۆبایلی کێ بوو پێکاتە و پێکاتە ئەساسیە لە هەموو ئینەکە چی دووبارە دەبێتەوە فەرزەن ڕەگی وشە ڕەگەکەی لە هەموو اشتقاقەکە چیە هەیە هیچ اشتقاقە بەدەر نییە لە ڕەگەکە دەبێت ڕەگەکەی تیابێت کە دەڵێ بکوژ کوژ کوشتارگە کوژەکەی هەرتایە تەمان ژەکە لە بۆی دەنگسازی و فۆنۆلۆژیەوە دەبێ بەچی دەبێ بە ش بکوژ کوژراو کوشتار ئەمانەی کە هەمووی لەمانەیە لە عەرەبیا زیاتر ئەو اشتقاقە هەیە چونکە هەر خۆی ئینەکە خۆی اشتقاقی زمانەکە فاعل و مفعول و فعول و مفاعیل و ئەوانە هەمووی چییە هەمووی ئەو هینەی ڕەگەکەی تایە مادە سێ حرفەکە لە هەموویە تکرار دەبێتەوە جا ئەو ئەو مادە سێ حەرفیەی ناو ناوە ناو لە ڕاستی ئەمە ناو نییە بەس ئەو وای ناو دەنێ ئەڵێ ناوێکی هەمەکیان هەیە ئەوانی تر کە هەموو ئەمەیان دەبێت تیابێ ینی هەمویان لەوە ئەوەیان تایە لەوە ڕۆنراون دروست کراون اشتقاق کراون ئێسا وابزانم منەکان ڕۆشن بوونەوە ئەو سێ جۆرە لە وتراومان هەیە لە ناوی ناومان هەیە ناوێک هەیە لەبارەی دوو شتەوە دەوترێ، بەڵام ئەم ناوە جەوهەری یەکێکیان دەگەیەنێ و هی یەکێکیان ناگەیەنێ، وەکو نموونەی ئەوەی کە هێنامانەوە مرۆڤ و وێنەکەی. ناوێکی ترمان هەیە، جۆرێکی تر لە ناو، کە لەبارەی دوو شتەوە ناوی دوو شتە، دەتوانی بەو دوو شتە بڵێ ئەو شتە، بەڵام ئەمە هەر بە ناو ئەوە نین، بە ناوەڕۆکیش هەروان. ئەوی تریش ئەوە شتێکی ڕەبتی بە سیغەی ئینەکەوە هەیە، ماددەی زمانیەکەوە هەیە، ئیلاقەی بە مەعنا و ئەو شتانەوە، ماددەکە دووبارە دەبێتەوە، چونکە ئەو بکوژەکە کوژەکە کە ڕەگەکەیە دووبارە دەبێتەوە، بەڵام کوژ خۆی هیچ معنایەکی نییە. یانی ماددە دەنگیەکە لە ناو وشەکانی ترا دووبارە دەبێتەوە، بەڵام ئەو ناوی ناوە ئەمە ناوێکی ڕۆنراویان هەیە، ئەوە ناوەکەیان ناوە هەمەکیەکەی شتەکەی هەڵگرتووە، یانی هەموویان ئەو ناوە هەمەکیەی هەڵگرتووە لە کاتێکا خۆی ئەوە ناو نییە، ئەوە ماددەیەکی دەنگیە پێی دەڵێن لە ڕێزمانا پێی دەڵێن ڕەگی کار. ئێستا دەچینە سەر بەشی دووەمی کاتیگۆریەکان، وتراوە جیاوازەکان. زانین چەند جۆر وتراومان هەیە. تاوان لێرە وتن و وتراو تێکەڵ کراوە لە نەکەی ئەڕستۆ لەسەر مەوزوعەکەی تر ئەو سەر مەوزوعانە نازانم متەرجەمەکە دایناوە بۆ یاوەکو فعلەن هەر ئەڕستۆ خۆی دایناوە. لەبارەی وتراوەکانەوە دەوترێت، ئێستا تێکستەکە دەخوێنمەوە تەرکیز بکەن لەگەڵما بن ملاحەزات بنووسن ئەوەی کە غامزە لەلاتان ئیشارەتی پێ بکەن تا دواتر لە ڕوونکردنەوەکە بۆتان ڕۆشن بێتەوە. لەبارەی وتراوەکانەوە دەوترێت، وتراوەکانەوە دەوترێ ئەو وتراوانەی کە ئێمە ئێستا قسەی پێ دەکەین دەوترێت هەیانە بە پێکهاتەیی دەوترێن و هەشیانە بە پێکهاتەیی ناوترێن. ئەوانەی کە بە پێکهاتەیی دەوترێن وەک ئەوەی کە دەڵێیت مرۆڤەکە ئامادە دەبێ، گایەکە زاڵ دەبێت. ئەوانەشیان کە بە پێکهاتەیی ناوترێن وەک ئەوەی کە دەڵێیت مرۆڤ، فارێزە، گا، فارێزە، ئامادە دەبێت، فارێزە، زاڵ دەبێت. وتراوەکانی بوونەوەرەکان، تەبەن ئەوەی لەوەی ئەڕستۆ هەر نووسراوە بوونەوەرەکان هەیانە لەبارەی بابەتێکەوە دەوترێت و لە هیچ بابەتێکدا نییە، بەڵام لە ڕاستیا ئەوەی دەوترێت دەبێ وتراو بێ نەک بوونەوەرەکان. لەبەرئەوە من لەناو کەوانە نووسیومە وتراوەکان یانی ئەمەم من بۆ زیاد کردووە بۆ تێکستەکە. وتراوەکانی بوونەوەرەکان هەیانە لەبارەی بابەتێکەوە دەوترێت و لە هیچ بابەتێکدا نییە، وەک ئەوەی کە دەڵێیت مرۆڤ، ئەمە لەبارەی مرۆڤێکەوە دەوترێ و ئەویش لە هیچ بابەتێکدا نییە. بەر لەوەی بچینە سەر ئەوەی چی لەبارەی چییەوە دەوترێ و چی لەناو چیایە، جارێ با ئەوەی پەرەگرافی یەکەمتان بۆ ڕوون کەمەوە. ئەڵێ لەبارەی وتراوەکانەوە دەوترێت کە هەیانە بە پێکهاتەیی دەوترێن، هەشیانە بە پێکهاتەیی ناوترێن. نموونەکەی چی هێناوەتەوە؟ مرۆڤەکە ئامادە دەبێت، گایەکە زاڵ دەبێت. ئەمە پێکەوە بە پێکهاتەیی وتراوە. یانی پەیوەندی هەیە لە نێوان دوو وتراوەکە. بەڵام کاتی ئێمە بە جیا دەڵێین مرۆڤ، گا، دە، ئامادە دەبێ، زاڵ دەبێ، ئەمەیان چیە؟ بە پێکهاتەیی نەوتراون. یانی چی بە پێکهاتەیی وتراون، بە پێکهاتەیی نەوتراون؟ لە عەرەبیەکە تەلیفی داناوە، ئەوەی کە بە تەلیف دەوترێت و ئەوەی کە بەبێ تەلیف. من دەڵێم بەفر لەگەڵ دەڵێم سپی. بەفر، سپی. ئەمە ئێستا گەر ئێوە بیرکردنەوەتان حازر کەن من کە دەڵێم بەفر دوایش دەڵێم سپی ئەمە چیە دوو شتم پێکەوە نەوتووە بە پێکاتەیی نەموتون کە بە پێکاتەیی نەموتون بە جیاوتومە ئەو کاتە چی دروست نابێ بیرکردنەوەکەم هەر ملاحەزەی بیرکردنەوەی خەیاڵی خۆتان بکەن دەرکی پێ دەکەن ملاحەزەی ناو خۆتان بکەن کاتێ ڕسمەکان حازر دەبن من دەڵێم بەفر سپی هیچم پێوتون هیچ شتێکم نەوتووە تەنها دوو شتم نیشانی ئێوە داوە بەفر سپی بەڵام کە دەڵێم بەفر سپیە چیم کردووە شتێکم وتووە بە ئێوە بەڵام بەفر سپی هیچم نەوتووە کەواتە بەفر سپی وتن نییە دوو وتراوی سەربەخۆیە بەڵام کە وتم بەفر سپیە ئەوە چیە؟ ئەوە وتنێکە کە دوو وتراوی تیایە لە پەیوەندیان بەیەکەوە پێکەوە من وتومن کە پێکەوە وتمن کۆمەڵێ شت ڕوو دەدا ئەگەر ئەمانە بە جیا بن ئەو شتانە ڕوو نادەن کە من دەڵێم بەفر سپی ئەمە حیز ڕوو نادا هیچی تیا نیە هیچ هیچ شتێک لە مێشکمانا ڕوو نادا لە فکرمانا پیا نابێت بەڵام کاتێک کە من دەڵێم بەفرەکە بەفر سپیە یەکسەر شتێک لە لای تۆ ڕوو دەدا دەزانی من چیم کردووە ڕەبتێکم دروست کردووە لە بینی ئەوانە بە یەکێکیان حکمم لەسەر ئەوی تریان داوە کە دەڵێم بەفر سپیەوە بە پێکاتەی وتراوە کە دەڵێم بەفر سپی ئەوە بە پێکاتەیی نەوتراوە کەواتە بۆ ئەوەی وتن هەبێ دەبێ بە پێکاتەیی شتێک بوترێ یانی شتەکان لە وتنێکا بن پێک هێنرابن یانی ڕەبتێک دروست کرابێ لە بەینیانا کاتێک ئێمە شتەکانمان وت بەبێ ئەو ڕەبتە یانی چی یانی هیچمان نەوتووە تەنها ناوی شتەکانمان هێناوە بەبێ ئەوەی لە ڕێگەی ناوی شتەکانەوە هیچ بڵێین وازحە ئەمە ئەومان ڕوون کردەوە ئینجا ئەوەی تۆزێ سەختە لەم بەشە ئەمەی دوای ئەوە ئەڵێ وتراوەکان وتراوی بوونەوەرەکان، ئەو دەڵێ بوونەوەرەکان، هەیانە لەبارەی بابەتێکەوە دەوترێ و لە هیچ بابەتێکدا نییە، وەک ئەوەی کە دەڵێن مرۆڤ، ئەمە لەبارەی مرۆڤێکەوە دەوترێ و ئەویش لە هیچ بابەتێکا نییە. تەبەن دەبوایە ئەم مەوزوعی بابەتە پێشتر ڕوون بکاتەوە بابەت مەبەستی چییە. ڕوونی نەکردووەتەوە، دواتر لە پەرەگرافی بەشی سێیەما ڕوونی دەکاتەوە، ئەویش لە سیاقی باسکردنەکە یانی ڕوون دەبێتەوە. ئێمە بابەت بابەت ئەوەیە کە من شتەکەی لەبارەوە دەڵێم. تەمەن ئەوە هەر بابەتیش نییە، حاملیشە. یانی لە ئەستۆگرە، ئەوەیە کە ئەم شتەی تۆ لە ئەستۆی دەنێی ئەو دەیگرێتە ئەستۆی خۆی. تۆ دەڵێی بەفر سپیە، سپیەتیت لە ئەستۆی چی ناوە؟ لە ئەستۆی بەفر ناوە. بەفری سپیەتیەکەی گرتووە، لە ئەستۆ گرتووە. ئەمە لە ئەستۆگر یانی حامل لە ئەستۆگریشی پێ دەوترێ بابەتیشی پێ دەوترێ. فەرقی بابەت و مەوزوع چییە؟ بابەت لە ئەستۆگر یا حامل حامل و مەحمول لە وتنە پێکهاتەیەکە هەیە. یانی کە تۆ دەڵێی باسی حامل و مەحمولت کرد ئەبێ ئیلانە ئەو وتنە چی بێ؟ پێکهاتەیی بێ. یانی دەبێ من بڵێم بەفر سپیە ئینجا دەتوانم بڵێم بەفر. لە ئەستۆگرەکەیە، سپی لە ئەستۆنراوەکەیە. ئێمە بەفرمان خستووەتە، سپیمان خستووەتە ئەستۆی بەفر. ئەگەر بڵێین بەفر و بڵێین سپی بە جیا، هیچمان خستووەتە ئەستۆی هیچ. کە هیچ لە ئەستۆ نانێک نەبێ، ئەو کاتە دەتوانین بڵێن یەکێکیان لە ئەستۆگرە و یەکێکیان لە ئەستۆنراوە؟ ئەمە ناتوانین بڵێین. با هینەکەی ئەگەر بیکەیناین بەو مستەڵەحەی تر تۆزە ڕوونتر دەبێتەوە بۆتان بەڵام گونجاو نیە مستەڵەحەکە بار کراو و بار لێکراو هەیە من شتێک هەیە لە شتێکی بار دەکەم بەڵام ئەگەر شتێک لە شتێک بار نەکەم ئەو شتە دەبێتە بار لێکراو ئەی ئەم شتە دەبێتە بارکراو کە باری دەکەین لەسەرەوە؟ نابێ. کەواتە ئیلانا دەبێ وتنەکە پێکهاتەیی بێ ئینجا ئێمە دەتوانین بڵێین ئەوە حاملە ئەوە مەحمولە. ئەوە لە ئەستۆنراوە ئەوە لە ئەستۆگرە. ئینجا دەتوانین. بەڵام کاتێ ئێمە بە جیا وتمان دەڵێین بەفر ناتوانین بڵێین بەفر لە ئەستۆگرە. یانی بارلێکراوەکەی ئەوەیە کە ئێمە شتێکمان خستووەتە ئەستۆی دواتر ئەوە بار لە ئەستۆنراو و لە ئەستۆگرتان بە جوانی بۆ ڕوون دەکەمەوە لە بەشەکانی تر کە دێت. ئەی ئێمە دەڵێن بەفر، بەفر چییە؟ بەفر مەوزوعە، بابەتە، بەڵام چی نییە؟ لە ئەستۆگر نییە، حامل نییە. بابەتە بەڵام حامل نییە. بەڵام بابەتێک کاتێک ئێمە شتێکی لەبارەوە دەڵێین ئەوە هەر بابەتە بەڵام چیشە؟ حاملیشە. فەرزەن ئێمە دەڵێن بەفر بەبێ ئەوەی بڵێن بەفر سپیە، بەبێ ئەوەی بڵێن بەفر سپیە، بەفر لەویا چیە؟ بابەتە. ئێمە لەبارەی ئەم بابەتەوە وتومانە بەفر، بەفرمان لەبارەی ئەمەوە وتووە. ئەمەمان لێ نیشان داوە یانی بابەتەکەمان لە ڕێگەی ئەم وتراوەوە نیشان داوە بەفر نەک لەبارەیەوە وتومانە نیشانمان داوە بەڵام کە دەڵێن بەفر سپیە بەفر هەم بابەتە هەم چیشە هەم لە ئەستۆگریشە بۆچی چونکە ئێمە سپیەکەمان لە ئەستۆی ناوە بۆتە بۆتە لە ئەستۆگر یعنی دوو وەزیفەی هەیە، یەکێکیان ئەوەیە کە بەفرەکە نیشان دەدا، یەکێکیشیان ئەوەیە کە سپیەتیەکە لە خۆی دەگرێ. سپیەتیەکەش ئەوەیە کە وەزیفەی بارکردنەکەی لە ئەستۆیە، لەگەڵ ئەوەی سپیەکەشمان نیشان دەدا، یانی ئەویش دوو وەزیفەی هەیە. باشە بوونەوەرەکان هەیانە لەبارەی بابەتێکەوە دەوترێ و لە هیچ بابەتێکدا نییە، وەک ئەوەی کە دەڵێن مرۆڤ. مرۆڤ لەبارەی کەسێکەوە دەوترێ من بەو دەڵێم مرۆڤ. ئەو بابەتە من لەبارەیەوە چیم وتووە؟ وشەیەکم وتووە کە مرۆڤە. مرۆڤ بەوم وتووە مرۆڤ. کە بەوم وتووە مرۆڤ ئەو بابەتە و منیش ئەمەم لەبارەوە وتووە. تەبعەن مرۆڤ ئەو شتانەیە کە تۆ دەتوانی لە بارەیەوە شتێک بڵێ، وشەیەک بڵێ، وتراوێک بڵێ. ئەڵێ ئەمە لەبارەی مرۆڤێکەوە دەوترێ و ئەویش لە هیچ بابەتێکدا نییە. ئاها لە بابەتدا نییە یانی چی؟ ئێستا دەبێ ئەوە ڕوون بکەمەوە. تۆ دەڵێی سپی، سپی بە مجەڕەدی هەیە؟ سپی وەکو ڕەنگ بە مجەڕەدی نییە. بۆیاخێک کە ئێمە لە بەردەمانایە ئەمە بۆیاخە، سپی نییە. ئێمە سپی ناتوانین بە جیا لە مادەیەک چی بکەین؟ هەر بیبینین بە جیا لە مادەیەک بوونی نییە، وجودی هەستەکی نییە، بە هەستەکان هەستی پێ ناکەین. ئیلانا دەبێت بلکێ بە مادەیەکەوە، ئینجا دەتوانین ئەو سپیە هەستەکی ببێتەوە بیبینین. کەواتە سپی چییە؟ لە ناو بابەتێکایە. سپی لە ناو بابەتێکایە، نەک لە بارەی بابەتێکەوە دەوترێت. کە تۆ دەڵێی ئەوە سپیە، ئەوە ناوی ئەوەت نەناوە. سپی یانی ناوی ئەوەت نەبردووە بەس دەڵێ ئەوە مرۆڤە ئەوە ناوی کەسەکەت بردووە بەس ئەڵێ ئەوە سپیە یانی چی یانی ئەوە شتێکی پێوەیە کە سپیە نەک خۆی سپیە یانی ئەوەی کە بەوەوەیە سپیە یا جاتەمان لێرە ئەوەی لەناو ئەوایە خۆی ئەوەی بەوەوەیە خۆمان دەڵێن. ڕەنگەکە وەکو شتێک کە لکابێ بە شتەکەوە باسی دەکەی. بەڵام لێرە لە مستەڵحەکە دیارە لای یۆنان زمانی یۆنانی ئاوا هینی کردووە کە لە ناو شتەکایە. جا ئەم لە ناو تۆزێ کێشە دروست دەکا. لە ناو یانی ئەوە نا لە ناو قوتوێکایە شتێک لە ناو قوتوێکایە. کە دەڵێ لە ناو بابەتێکایە وتمان بابەت ئەو شتەیە ئێمە وتراوەکەی لەبارەوە دەڵێین. کە دەڵێ ئەمە شتێک وتراوەکە ئەوەی کە دەیڵێین لەبارەی شتەکەوە دەیڵێن و بەڵام لە شتەکە نییە. لە شتەکە نییە یانی چی؟ یانی ئەوە نا قوتوویەکە شتەکە و شتەکەی لە ناوا بێ. یانی ئەو شتە بەشێکە لە پێکهاتەی ئەو ئەو بوونەوەرە. بەشێکە بەشێکی جیانەکراوەیە لێی. بۆ نموونە زێڕ زەردە وایە؟ زەردی لە زێڕ جیا دەبێتەوە؟ زەردی لە زێڕ جیا نابێتەوە یانی لە ناو زێڕەکە هەیە بە مستەڵەحەکەی ئەڕستۆ یانی لە ناو زێڕەکە هەیە یانی لێی جیا نابێتەوە بەشێکە لێی بوونی ئەو بەبێ ئەوە نییە لەبەرەوە ها دەڵێم دایمە ئاگاتان لەوە بێ فەرزەن ئێمە ناتوانین بڵێن دەرگاکە سپیە لێرە دەرگاکە سپیەوە ڕەنگمان کردووە بەشێک نییە لە چی لە بوونی دەرگاکە دەرگاکە دەکرێ ئێمە بۆیاخێکی تری بکەین چی بێ ڕەش بێ ئەو کاتە دەرگاکە ڕەشە لەو کاتە تەنها دەتوانین بڵێن دەرگاکە ڕەشە ینی لە هەموو کاتێکا ئێمە ناتوانین بڵێن دەرگاکە ڕەشە ئەو کاتە کە ڕەشێتیەکەی پێوە لکێنراوە یعنی کەواتە کاتێ دەڵێن دەرگاکە ڕەشە لێرە ڕەشەکەی ڕەشێتیەکەمان پێوە لکاندووە یانی ڕەشێتیەکە لە چیایە لە دەرگاکە ئایە نەک دەرگاکە ئێمە ئەوەی کە دەیڵێین ناوی دەرگاکەیە یانی ئێمە باسی دەرگاکە دەکەین من کە دەڵێم مرۆڤ باسی کەسەکە دەکەم باسی ئەو شتە ناکەم لە ناو کەسەکە هەیە بەڵام کە دەڵێم سپی باسی چی دەکەم باسی شتێک دەکەم کە لە ناو شتێکی ترایە کە دەڵێم زەرد باسی زەرد دەکەم لە ناو زێڕە باسی زەرد دەکەم لە ناو ئاسنە باسی زەرد دەکەم لە ناو هەر شتێکی ترە یانی ئەمە چیە؟ لە ناو شتەکایە. کەواتە ئێمە دوو شتمان هەیە بابەت یا شتەکەیە لە ناو بابەتایە ئێمە یا شتەکە لە ناو بابەتایە یا ئێمە شتێک لەبارەیەوە دەیڵێن کە شتەکە خۆیەتی یعنی وتراوەکەمان یا شتێک دەگەیەنێ کە لە ناو بابەتەکایە یا بابەتەکە خۆی دەگەیەنێ وازحە ئێستا دەڵێن زێڕ زێڕ چی دەگەیەنێ؟ جەوهەری شتەکە شتەکە خۆی دەگەیەنێ. ئەی دەڵێن زێڕ زەردە، زەردەکە چی دەگەیەنێ؟ زەردەکە شتێک دەگەیەنێ لەناو زێڕەکایە، زێڕەکە خۆی نییە. کەواتە ئەو شتەی لەناو زێڕەکایە جیاوازە لە چی؟ لە زێڕەکە خۆی. بۆ زێڕەکە ئێمە وشەیەک بەکاردێنین، جۆرێک لە وتراو هەیە، بۆ ئەوەش لە ناویایەتی جۆرێکی تر لە وتراو بەکاردێنین. خۆی زێڕەکە دەدرێتە پاڵ زێڕەکە، زێڕەکە نادرێتە پاڵ زێڕەکە. زەردەکە زەردەکە دەدرێتە پاڵ زێڕەکە، زێڕەکە نادرێتە پاڵ زەردەکە. ناتوانین دەتوانین بڵێین زێڕی زەرد، ناتوانین بڵێین زەردی زێڕ. زەردی نا بە دووی، زەردی زێڕ. زەردی زێڕ نییە. بەس زێڕی زەرد هەیە. دەرگای ڕەش هەیە، بەڵام ڕەشی دەرگا نییە، چونکە ڕەش ڕەشی دەرگا، ڕەشی نا، ڕەشی دەرگا، ڕەش وەک ناو نەک وەک سیفەت. ڕەشی دەرگامان نییە، بەڵام دەرگای ڕەشمان هەیە. ڕەشەکە لە ناو ڕەشەکە لە ناو دەرگاکەیە نەک ڕەشەکە. ڕەشەکە لە ناو دەرگاکە هەیە. دەرگاکەش خۆی چییە؟ شتێکی جیاوازە لە ڕەشەکە. وازحە؟ ئەو نا ئەمە لە ئەستۆنانەکە نییە. ئەمە شتەکانە بۆ جیا دەکاتەوە لە بابەتە. ئایا ئەم وتراوەی کە تۆ دەڵێی لەبارەی بابەتەکەوەیە یا لەبارەی شتێکەوەیە لە ناو بابەتەکە؟ کاتێ من دەڵێم سەری زێڕێک دەکەم دەڵێم زەردە ئەوە ناوی شتەکەم نەبردووە یعنی لەبارەی شتەکەوە نییە وتراوەکەم لەبارەی چیەوەیە لەبارەی شتێکەوەیە کە لە ناو ئەو شتایە ئەویش چیە زەردیەکەیە کە لە ناو زێڕەکەیە بەڵام کەوتم زێڕە ئەو کاتە باسی چی دەکەم باسی شتەکە دەکەم ڕۆشنە؟ دکتۆر ببورە لە مەوزوعی بالە لۆژیکەکەش دەرچین ئەو سپیە سپیەکە کە دەڵێ سپیە ناشێت لە بوونێکی کە وەرگیراوێ کە سپیەتێکە ینی بە شێوەیەکی هەندێکی سپی لە لەوێوە دێتە ناو مادەیەکەوە سپیەتەکە دەنوێنێ. ناشێ سپیەکی ترمان هەبێ سپیەت لە سپیەتیەوە هاتبێ وەکو چۆن ئەوە ئەو کاتە کە تۆ بیر لەوە دەکەیتەوە سپیەتیە چۆن دراوە بەوە ئەو کاتە تۆ لە قەولەکە دەردەچی لە حدودی قەولەکە دەردەچی وتراوەکە. مەبەستم دەرەوەی لۆژیکە. ئەی دە تر بچیتە دەرەوەی لۆژیکی تر تۆ ئەوە دەچیتە ناو ئەنتۆلۆژیاوە دەچیتە ناو وجودەوە باس لەوە دەکەی ئەم سپیەتیە ئەم سپیە سەرچاوەی لە کوێوە هاتووە چۆن سپی پەیا بووە ئەوە تۆ دەچیتە ناو چۆ مەنتق تێ دەپەڕێنی دەچیتە ناو ئەنتۆلۆژیاوە بەڵام لە مەنتقا تۆ باسی چی دەکەی ئەوەی لە حدودی وتنەکەی تۆ هەیە یعنی تۆ لە حدودی وتراوەکانە قسە دەکەی ناچیتە ناو ئەوەی ئەمە لە کوێوە هاتووە ئەوە لە کوێوە هاتووە نا ئەم وتنەی کە من دەیڵێم لەبارەی چێوەیە ئەم وتنە لەبارەی شتەکەوەیە بەڵام ئەم وتنەیە لەبارەی شتێکەوەیە لە ناو شتەکە کەواتە ئێمە وتاوێکمان هەیە شتێکمان هەیە لەبارەی شتێکەوە دەوتێت شتێکیشمان هەیە لە ناو شتەکە هەیە لە کاتی وتنەکە ئێمە خۆی دەبایە وای بوتایە سوکرات هێنا ئەرستۆ بیوتایە وتراوێک هەیە لەبارەی شتەکەوەیە وتراوێکیش هەیە لەبارەی شتێکی ناو شتەکەوەیە بەس ئەو وا ناڵێ ئەڵێ بوونەوەرەکان هەیانە لەبارەی بابەتێکەوە دەوترێن و لە هیچ بابەتێکا نییە ئێستا کە ئێمە دەڵێین زێڕ زێڕ لە هیچ شتێکا هەیە لە خۆیەتی لە هیچ شتێکی ترا نییە دەڵێن مرۆڤ مرۆڤ لە هیچ شتێکا هەیە مرۆڤ لە خۆیەتی دەڵێن هەر شتێک لەمانە ئەمانە چین لە خۆیانن لە خۆیانە هەن بەڵام دەکرێت شتێک لەناو ئەوانە هەبێ بەڵام ئەوان لەناو چیا نین لەناو شتێکی ترا نین یانی ئەوان نەدراونەتە پاڵ شتێکی تر ئەوان سەربەخۆن ئەمانە جەوهەرن جەوهەرەکان ئەمانەن جەوهەر ئەم شتە سەربەخۆیەیە کە لەناو شتێکا نییە شتێک لەناو ئەوە یانی شتێک دەدرێتە پاڵەوە ئەو نادرێتە پاڵ شتێک سپیەکە هی ئەوە ئەو هی سپیەکە نییە ئەو ئەساسەکەی ئەم دراوەتە پاڵی کەواتە ئەو جەوهەرە. ناوی جەوهەرەکان لە بارەی شتەکە خۆیانەوەیە، بەڵام ئەو شتانەی کە وشەی تر هەیە ئێمە دەیڵێین لە بارەی شتێکی ناو شتەکەوە دەیڵێن نەک شتەکە خۆی. دکتۆر لەوایە ڕاستی ناڕاستی و تەندروستی تەندروستی و ناتەندروستی نیە مەسەن لە ئەوەیە دەڵێن دەرگاکە ڕەشە ڕەشی بۆ دەرگا ئینەکە کەین عەکسی کەی تۆ. دەرگاکە ڕەش نیە ئاوا؟ ئەوە دەچیتە ناو. جملەکە تەندروست یان تەندروست نیە ڕاست یان ناڕاستە. ئەوە دواتر دەچینە ناو قەزیەکانەوە بڕیارە وتەکانەوە چۆن بە نەفی تۆ بڕیارە وتەکەت چ کاتێک نەفی بێ ڕاستە چ کاتێک ئەرێ و نەرێ چ کاتێک ئەرێ بێ ڕاستە چ کاتێک نەرێ بێ ڕاستە ئەوە جارێ ئێستا ئێمە لە ناو وینەکانی چی لەبارەی چیەوە جارێ دەوترێ جارێ با وتراوەکان ڕۆشن بنەوە دوای ئەوە ئەم وتراوانە پێکەوە دەڵێین لە قەزیەکە ئەم قەزیەمان چۆن ڕاستە یا ڕاست نیە ئێستا مرۆڤ لەبارەی مرۆڤێکی دیاریکراوەوە دەوترێ من بڵێن یەکێک لەم لە ئەوە دەبینم دەڵێم مرۆڤە ئەوە مرۆڤە یعنی لەبارەی مرۆڤێکی دیاریکراوەوە چیم وتووە وتراوی مرۆڤم وتووە بەڵام مرۆڤ لە هیچ شتێکا نییە مرۆڤ لەناو خۆیایەتی ئەگەر بگونجێ بڵێ مرۆڤ خۆی لەناو خۆیایەتی خۆی لەناو شتێکی ترا نییە سەر بە شتێکی تر نییە سەر بە کێ سەر بە خۆیەتی بەڵام زێڕەکە زەردەکە سەر بە چییە سەر بە زێڕەکەیە زێڕەکە سەر بە زەردەکە نییە زەردەکە سەر بە زێڕەکەیە بەڵام زێڕەکە خۆی لەناو خۆیە خۆی لەناو خۆیەتی یانی بابەتێکە خۆی لەناو خۆیەتی بەڵام بابەتێکیش هەیە شتێک لەناو بابەتەکە هەیە خۆی لەناو شتێکی لەناوای ئەوەی کە تۆ دەڵێ لەبارەی شتەکەەوە کە لەناو بابەتەکە نەک لەبارەی خودی بابەتەکە خۆیەوە ئەمە لەبارەی مرۆڤێکەوە دەوترێ و ئەویش لە هیچ بابەتەکان نیە ئەمە ئێستا وازحە ڕۆشنەوە نیە ڕۆشنە لەناو بابەت و لەبارەی بابەت لەبارەی بابەت زاتی شتەکە خۆیەتی لەناو بابەت ئەوەیە کە دراوەتە پاڵ شتەکە ئەوەیە کە تۆ باری دەکەی لەسەر شتەکە ئەمە لێرەوە ڕەبت دەبێتەوە بە لە ئەستۆ لە ئەستۆی شتەکەی دەنێی شتەکە بەوە مەحکوم دەکەی تاوانباری دەکەی لە ئەستۆی دەنێی ئە لە بارەی شتێکەوە و لە ناو شتێکە ئەم دوو دوانە لە بارەی شتێکەوە لە ناو شتێکە یا لە بارەی بابەتێکەوە یا لە ناو بابەتێک چی لە ناو بابەتێکایە و چی لە بارەی بابەتێکەوەیە. بەس ئەمە ئەگەر من ڕۆشنتری کەمەوە ئاوا نایڵێم من. من دەڵێم ئەو وتراوەی لە بارەی شتێکەوە دەوترێ کە لە ناو شتێکایە، ئەو وتراوەش کە لە بارەی شتەکە خۆیەوە دەوترێ. یانی ئێمە دوو وتراومان هەیە. ئێمە زەرد لە بارەی شتێکەوە وتوومانە کە لە ناو زێڕایە، بەڵام زێڕ لە بارەی زێڕەکە خۆیەوە وتوومانە. ئەڵێ هەشیانە لەناو بابەتێکدایە و بە هیچ شێوەیەک لەبارەی بابەتێکەوە ناوترێ. هەیانە لەناو بابەتەکایە بەڵام لە بارەی بابەتێکەوە ناوترێ. یانی چی؟ ئێستا من بە ناتوانم بە ئاراس بڵێم سپی یا ناتوانم بە شتێک لە شتەکان بڵێم سپی ناتوانم بە بەفر بڵێم سپی نەک بڵێم سپیە سپی وەک ناو وەک ناو بەکاری بێنم ئەها ئەم دوانە لە یەک جیاکەنەوە نەک وەک سیفەت سپی وەک ناو ئەها ئێمە هینێکمان هەیە وەکو ناو هەندێ جار بەکاری دێنین دەڵێن ڕەشەکە هات ئێ ڕەش نایە یانی چی یانی پیاوە ڕەشەکە هات پیاوەکەمان حەزف کردووە ڕەشەکەمان خستووەتە شوێنی ڕەش لەبارەی بابەتێکەوە ناوترێ بۆچی چونکە ڕەش لە ناو بابەتێکایە لەبەرەوە لەبارەوە ناوترێ لە ناویایەتی ئەڵێ هەشیانە لە ناو بابەتێکدایە وەکو ڕەنگەکەی کە باسم کرد بە هیچ شێوەیەک لەبارەی بابەتێکەوە ناوترێ یعنی ئێمە ناتوانین بە شتێک بڵێین سپی دەتوانین بە شتێک بڵێین سپی کە لە ناو شتێکایە بەڵام سپی خۆی هەر دەبێت لە ناو شتێکا بێ ئەوەنە بوونی نییە یعنی ئێمە ناتوانین سپی بەبێ ئەوەی لە ناو شتێکایە بێت بیڵێین بۆچی چونکە ئەسڵەن سپی لە ناو شتێکا بێ هەر نایبینین تا لەبارەیەوە بڵێن سپی ئیلانە دەبێت بلکێ بە شتێکی ترەوە بۆیە و ڕەنگ دوو شتی جیاوازن بۆیە بە مادەکە دەوترێ ڕەنگ چییە ئەو ڕەنگەیە کە بۆیەکە هەیەتی بۆیە سوور هەیە بۆیە زەرد هەیە بۆیە بەڵام ڕەنگەکە چییە ڕەنگەکە لە ناو بۆیەکە هەیە بۆیەکە شتەکەیە ڕەنگەکە لە ناو ئەوایە هەشیانە لە بابەتێکا نییە و لەبارەی بابەتێکیشەوە ناوترێ. یانی هەیانە نە لە بابەتەکایە نە لە بارەشەوە دەوترێ. ئەو دوانە بە جوانی ئێنکەن زۆر گرنگە. لەبارەی بابەتێک لە ناو بابەتێک. ئێستا وەک بەم ڕوونکردنەوە چی لە ناو بابەتێکایە چی لەبارەی بابەتێکەوەیە. ئێستا ئەڵێ هەشیانە نە لە ناو بابەتەکایە نە لە بارەشەوەیەتی. مەبەستیشم لەوەی کە لە بابەتێکدایە ئەوەیە کە لە شتێکدا هەیە بەڵام نەک وەک بەشێکی ئەو شتە یانی ئێستا فەڕەزەن تۆ باڵ باڵی من ئەوە لە منا نییە ئەمە بەشێکە لە من نەک لە منایە بەڵام زەردەکە لە ناو زێڕەکایە ئەم دوانە لێک جیاکەن و ئەمەیان جزء لە من ئەمە دەدرێتە پاڵ من دەڵێی دەسی من ناڵێی من دەسە وەکو چۆن دەڵێی بەفر سپیە ناڵێی مرۆڤ دەسە دەڵێی ناڵێ مرۆڤ دەسە بەس دەڵێ مرۆڤ سپیە بۆچی ناتوانین بڵێ مرۆڤ دەسە چونکە دەست دەڵێ دەست دەسی مرۆڤە هی مرۆڤەکەیە دەدێتە پاڵی بەڵام مرۆڤ سپیە ئەویان چییە سپیەتەکە لە ناو لە ناویەتی ڕۆشنە بۆ ئێمە ناتوانین فەرزان ئەگەر پێیان وتن بۆ ئێوە بۆ ئێمە ناتوانین بڵێن مرۆڤ قاچە ئەی بۆ دەتوانین بڵێن مرۆڤ ڕەشە بۆ دەتوانین شتانێکی تر هەیە مرۆڤ تەندروستە مرۆڤ ئێستا تایرە ڕۆشنە ئەڵێ مەبەستم لەوەی کە لە بابەتێکدایە ئەوەیە کە لە شتێکدا هەیە بەڵام نەک وەک بەشێکی ئەو شتە، ئەوەشم بۆ ڕوونکردنەوە. ئەو بابەتەش بوونێکی ڕاوەستاوی نابێت بە بێ ئەوەی کە ئەو لە ناویدا بوونی نەبێت. کەواتە ڕێک ئەمە چیمان پێ دەڵێ؟ پێمان دەڵێ پەیوەندییەکی وجوودی لە نێوان ئەو شتەی کە لە ناو شتێکا هەیە و لەگەڵ شتەکە. ئا لێرە کاتێ ئەمە دەخوێنیتەوە ئەو کاتە هەست دەکەی ئەو پەیوەندیە پەیوەندی چیە؟ بۆ نمونە پەیوەندی نێوان زێڕ و زەردە کە زێڕ بەبێ زەردێکە نییە زەردەکەش بەبێ زێڕەکە نییە ئەو خاصەتەیە کە لێی نابێتەوە ئەو خاصەتەیە کە ئەگەر نەیمێنێ ئەویش نامێنێ فەرەزەن مادە تەنێک بارستایی هەیە قورسی هەیە بەس تەنە دەیە بەبێ بارستایی تەنە نییە کەواتە ئەمە لە پەیوەندێکی ئۆنتۆلۆژیان هەیە وجودیان هەیە ئەگەر یەکێکیان نەمێنێ ئەوی تریان نامێنێ کەواتە ئەوەی لە ناو شتەکەیە لە پەیوەندێکی ئۆنتۆلۆژیایە لەگەڵ چیا لەگەڵ شتەکە یعنی ئەگەر نەبێ ئەویش بێ یەک نابن بەڵام لە عینی کاتیشا یەکیان لە ناو ئەوی تریان هەیە ئەڵێ بۆ ئەمەش دەڵێ چی؟ نمونەکەی چییە؟ ئەڵێ نمونەی ئەمەش ڕێزمانێکە. کە لە بابەتێکدایە ئەویش دەروونە و هەرگیزیش ناکرێ لە بارەی بابەتێکەوە بوترێ. تەبعەن ئەمەی ئەڕستۆ کە دەیڵێ مەبەستی لە ڕێزمان چییە؟ لێرە کە دەڵێ ڕێزمانە لێرە شتێک هەیە دەبێت بۆتان ڕوون کەمەوە تا لەمە ئەمە وازح بێت. ئێستا فەرزەن ئەو شتانەی کە ئێمە تەم سیاقەت سایەقی ئێستا سایەقی لەناو ئێوە هەیە ئەوانەی سایەقی دەزانن بەڵام لەناو هەندێکتانا کە سایەقی نازانن نییە باشە لە کوێ ئەم سایەقیە چۆن چۆتە ئەوێ ئێستا زمانی کوردی ئەم زمانی من قسەی پێ دەکەم لەناو منا هەیە و لەناو ئێوەشا هەیە ئەگەر نەبێ من ناتوانم قسە بکەم وایە تەبان ئەمە لە کوێ هەیە ئەو دەڵێ لە دەروونە هەیە یانی چی؟ یانی ئەمە من لە ڕێگەی تەمرینەوە سیستەمێک لە ناوما دادەمەزرێ لە ناو دەروونما و ئەو سیستەمە کە دامەزرا ئەو کاتە ئەوە لە ناو چیایە؟ لە ناو دەروونی منایە. بۆ نمونە سایقی وەکو سیستەمێک لە ناو کەسەکە دامەزراوە. سایق بەبێ سایقی هەیە؟ یانی سایەقی نەزانێ زانینەکەی نەبێ و سایەق بێ؟ ئەندازیار بەبێ زانینی ئەندازە هەیە؟ هەر شتێک لەمانە خەیات خەیاتێک بەبێ بوونی زانینی خەیاتێکە خەیاتە؟ کەواتە زانینەکە و خەیاتەکە وەک خەیات ئەوانە چین بەیەکەوە مەربوتن لە یەک جیا نابنەوە. بەڵام خەیاتی زانینی خەیاتێکە لە کوێیە؟ لە ناو نەفسایە، دەروونی کەسەکایە. ئەمە لە ناو شتێکایە، بەڵام لە بارەی شتێکەوە ناوەستێ. تەبان لە شوێنێکی تر دەڵێ دوعا لە ئاخیرەکەیەوە باسی زانست دەکا نەک ڕێزمانێک. ڕێزمانێک یانی سیستەمی زمانەکە تەبان لێرە دەبێ هەر ئەوە بێ وەنا مەعقول نییە. ئەوی تریان باسی نووسین دەکا. نووسین وەک نووسراو، وەک سیستەمی نووسین، وەک زانینێک کە لە ناو تۆ تۆ دەزانی بنووسیت. ئەمەیان لە دەروونایە. باسی زانست دەکا. زانست شتێکە لە ناومانە. بەڵام لە عەینی کاتیشا کتێبێک لەویا نووسراوە دەڵێن ئەوە چییە؟ ئەوە زانستە. ئەڵێ لە ناومانایە و لەبارەی بابەتێکیشەوە دەوترێت. ئەوە دواتر دێینە سەری. بەس ئێستا باسی ڕێزمانەکە دەکا. ئەڵێ لە بابەتێکدایە ئەویش دەروونە و هەرگیزیش ناکرێ لەبارەی بابەتێکەوە بوترێت. یانی ڕێزمان ئێمە لەبارەی بابەتێکەوە نایڵێین لەناو بابەتێکایە. بەڵام تەمان ڕێزمان ئەگەر ببێتە کتێبێکی ڕێزمان ئەوەیان تۆ دەتوانی لەبارەی بابەتێکەوە بڵێی. جانی چیتر دێنێتەوە هەرگیزیش ناکرێت یان سپیەتێک کە لەناو بابەتێکدایە کە تەنێکە ئەگەر هاتوو هەر ڕەنگێک هەبوو ڕەنگەکە لەناو تەنێکدا بێ ئەوە بێگومان لەبارەی هیچ بابەتێکەوە ناوترێت. تەبەن ئەمە هینەکەیە خاسیەتەکەیە فەرزەن ئێستا خەیات خەیاتی دەکا ینی بە خاصیەتێک ناسراوە کە چییە بە ئیشێک ناسراوە خەیاتیکردنەیە خەیاتیکردنەکەی ئەم خەیاتیکردنە لە چی جیا نابێتەوە لە خەیاتەکە جیا نابێتەوە لە ناو خەیاتەکایە ئەمە حەسەبە ئەم وەکو وایە سپیەکە لە ناو چیا بێت زەردەکە لە ناو زێڕەکە بێت کە لێک جیا نابێتەوە یانی لە ناو بابەتێکایە بەڵام لە بارەی بابەتەکەوە ناوترێت. ئێمە ناتوانین ڕێزمان لە بارەی کەسەکەوە بڵێین، ناتوانین بڵێین بە کەسێک ڕێزمان. دەتوانین؟ ڕێزمان لە ناو کەسەکایە نەک لە بارەی کەسەکەوەیە. ئێمە بتوانین لە بارەی کەسەکەوە یانی شتەکە خۆی نییە، شتێکە لە ناو شتێکە. تەبعەن ئەمە لای ئەو ئەو زانستانەی ئەو سیستەمەی کە ئێمە خۆمانی لەسەر ڕادێنین هەر ڕێک وەکو هین تەبع دەبێ لە ناومانە، لە ناو شوێن، لە ناو دەروونمانە، دەچێتە ناو دەروونمان، لەوێ دادەمەزرێ، ئەو کاتەوە لە ناو ئێمە هەیە، لە ناو دەروونمانا هەیە، بەڵام لە بارەی دەروونمانەوە ناوترێ. نموونەی ئەمە، بەڵام دەڵێ هەشیانە لە بارەی بابەتێکەوە دەوترێ و لە بابەتێکیشدایە. ئەمەیان زانین چۆنە. هەیانە لە بارەی بابەتێکەوە دەوترێ و لە ناو بابەتێکا نییە. هەیە لە ناو بابەتێکایە و لە بارەی بابەتێکەوە ناوترێ. هەیانە لە بارەی بابەتێکەوە دەوترێ و لە ناو بابەتێکیشدایە. ئەمەیان چییە؟ ئەڵێ نموونەی ئەمە زانستە کە لە بابەتێکدایە ئەویش دەروونە. لە ناو دەروونایە زانست بەو مانایە کە بۆم باس کردن. لە بارەی بابەتێکیشەوە دەوترێ کە ئەوەیە ئەو نووسینەیە کە زانستەکەی پێ نووسراوە. زانستەکە وەک نووسراو فەرەزەن کتێبێکی فیزیا لەویا دانراوە یامە دەڵێن ئەوە چییە؟ ئەوە زانستە. بەڵام لە ڕاستیا ئەمە شەر بە هین دەیڵێن بە ئیتفاق دەیڵێنەوە وەنا زانستەکە لە ناو کتێبەکایە. ئێمە لەبارەی شتەکەوە نایڵێن هەمیشە لە ناویایەتی نەک لەبارەیەوە دەوترێت. ئەوە کتێبی زانستە یانی کتێبێکە زانستی فیزیای تیایە. باشە کەواتە ئێمە لەبارەی کتێبەکەوە ناڵێین فیزیا دەڵێن کتێبی فیزیا ئەوە هەر وەکو ناوەکەیە لە ڕێککەوتنا کە پێشتر باسمان کرد ئەوانەی کە لە ناوان ڕێککەوتون ئەمە ڕۆشنە بەڵام ئەرستۆ دەڵێ لەبارەی بابەتێکیشەوە دەوترێت ئەوە تەبان لە زمانە هەندێک شت دەیە ئەو اعتباری لە ڕاستیا بۆ منطق دانەناوە بۆ وتنەکەی داناوە کە لە هینا هەیە ناتوە وتنەکە تحلیل کە ئایا هیچی لێ حەزف کراوە یان هەر یەکسەر وتنەکە لە یۆنانەکە چۆن وتراوە؟ فەرزەن کتێبێک دانراوە وتوێتی ئەوە زانستە وا بە یۆنانەکە وتراوە ئەوە زانستە چۆن وەکو خۆشمان دەڵێ ئەوە زانستە ئەمە لە دەروونی شایەوە لەبارەی چیشەوە دەوترێ لەبارەی کتێبێکەوە دەوترێ یا نووسراوێکەوە دەوترێ کە لە بەردەمانایە بەڵام ئێمە لەبارەی نووسراوەکەوە کە هەیە ناڵێن زانست دەڵێن چی دەڵێن کتێبی زانست کتێبەکە بابەتەکەی لە ڕاستە زانستەکە لەناو بابەتەکەیە. ئێستا ویش ڕۆشن بوویەوە؟ هەشیانە نە لە بابەتێکدایە نە لەبارەی بابەتێکیشەوە دەوترێت. ئەی ئەمەیان چۆنە؟ هەیانە لەبارەی بابەتێکەوە دەوترێت لە بابەتێک نییە بابەتێکانیە هەیانە لە ناو بابەتێکایە لەبارەی بابەتێکەوە ناوترێت. ئەم دوانە گرنگە لەبارەی بابەتێکەوە دەوترێت لە ناو بابەتێکایە بۆیە وتم چوار جۆری هەیە یەکێکیان لەبارەی بابەتێکەوە دەوترێ و لە بابەتێکانیە وەک مرۆڤ کە من بە کەسێک دەڵێم ئەوە مرۆڤە هەیە لە ناو بابەتێکایە لەبارەی بابەتێکەوە ناوترێ وەکو سپی لە ناو تەنێکە وەکو علمێک لە ناو دەروونە ئەمانە لە ناو بابەتێکایە لەبارەی بابەتێکەوە ناوترێ ئەو دەڵێ هەیە لە ناو بابەتێکی شایەوە لەبارەی بابەتێکەوە دەوترێ وەکو زانست لە دەروونە کە لە دەروونایە و وە زانستیش کە کتێبێکە لە بەردەمانا دانراوە ئەوە لە دەروونایە و لەبارەی بابەتێکیشەوە دەوترێ. ئێستا هەمانە نە لەبارەی بابەتێکەوە دەوترێ نە لە ناو بابەتێکیشایە. ئەمەیان وەکو چی؟ وەک مرۆڤێک یا ئەسپێک یا ئەوەی ئێکی پێوەیە ئێک یعنی یەک مرۆڤ کە تۆ دەڵێ یەک مرۆڤ باسی کێ کێ کردووە هیچ مرۆڤێک هەیە لارە بابەتێ بابەتەکە دیار نییە. تۆ دەڵێی مرۆڤێک دەناسم مرۆڤێک دەناسم مرۆڤەکە دیار نییە ئێک ئێکی پێوەیە مرۆڤێک نەناسراوە یەک مرۆڤ مرۆڤێک وەکو بڵێ مرۆڤێک بەنمونە ئەمەیان ئەم جۆرە ئەمەیان وەکەوەی ڕێزمان وایە کەوتم هینەکەی لەگەڵا حاضر نییە کەوتم ئێمە دەڵێن ئازاد نان دەخواشی دەکەینەوە ئازادێک باسی ئازادێکی واقعی ناکەین لێرە کە دەڵێن مرۆڤێک با بەنمونە مرۆڤێک بێنینەوە ها مرۆڤێک باسی کێمان کردووە باسی کەسمان کردووە کەسێکی دیاریکراو نییە ئێمە باسی کەین کەواتە ئەو ئەوەی کە ئێمە شتەکەی لەبارەوە دەڵێن خۆی نییە بابەتەکە نییە کەواتە لەبارەی بابەتێکەوە ناوترێ ئەی خۆشی مرۆڤە لەناو بابەتان نییە کەواتە لەناو بابەتیشا نییە وەکو سپیەکە نییە لەناو بابەتا بێ کە ئێمە دەڵێن مرۆڤ مرۆڤ خۆی بابەتە لەبارەی بابەتێکەوە دەوترێ بەڵام مرۆڤێک بابەتەکەمان لێ سەندەوە بەڵام مرۆڤ کە تۆ لەبارەی بابەتێکەوە دەڵێی لەناو بابەتێکا نییە بەڵام کە وتت مرۆڤ ڤێک بابەتەکەو لێ سەندەوە لەناو بابەتێکیشا نییە کەواتە نە لەبارەی بابەتێکەوە دەوترێ و نە لەناو بابەتێکایە. بە شێوەیەکی گشتی ناوە کەسییەکان و ئەوانەی کە بە ژمارەی یەک دیاری دەکرێن، وەک یەک پیاو یا یەک ئەسپ، ژنێک، پیاوێک، منداڵێک، کۆترێک، ئەمانە. ئەمانەش هەرگیز لەبارەی بابەتێکەوە ناوترێن، بەڵام ڕێگر نییە لەبەردەم ئەوەدا هەندێک لە ناو بابەتێکدا هەبن، وەک، نووسین کە لە بابەتێکدا هەیە و بابەتەکەش دەروونە، بەڵام لەبارەی هیچ بابەتێکەوە ناوترێت. ئەوە هەر ئەوەی پێشتووترە دووبارەی دەکاتەوە. نووسین لە ناو دەروونە یانی لە ناو بابەتێکایە بەڵام لەبارەی بابەتێکەوە ناوترێت. ئەوە بەشی دووەمیشتەوە.